ئازیزانی کوردسات نیوز سڵاوتان لێبێت. فایل و دیاردەی ئەمجارەمان تایبەتە بە بارودۆخ و گوزەرانی کۆمپانیاکان لە هەرێمی کوردستاندا. لە بەرنامەی پێشوو باسمان لە ڕێکخستنەوەی باج و کاریگەریەکانی کرد لەسەر بە شێوەیەکی گشتی هاوڵاتیان، لایەنە باش و خراپەکانی ڕێکخستنەوەی باج لە هەرێمی کوردستان باسمان لێوە کرد. ئەوەی کە گرنگە لەم بەرنامەیەدا بە تایبەت بۆ کۆمپانیاکان، ئەو بڕیارەی کە دەرچووە لە وەک پێشتریش باش باسمان کردووە لە 10/1/2021 کە بڕیارێکی 11 خاڵی لە خۆ دەگرێت و ماوەی 60 ڕۆژ دانراوە بۆ جێبەجێکردنی ئەم باجانەی کە دانراوە و ڕێکخستنەوەی بۆ کراوە، کاریگەری چی دەبێت لەسەر کۆمپانیاکان لە هەرێمی کوردستان، جا ئەم کۆمپانیایانە چ کۆمپانیای ناوخۆ یاخود کۆمپانیا ئەجنەبیەکان بن. لە ماوەی چەند ساڵی ڕابردوو کە هەرێمی کوردستان لە قەیراندا بووە، بارودۆخی کۆمپانیاکان لە چ ئاستێکدا بووە؟ ئەو کۆمپانیانەی کە دامەزراون هەلی کاریان چۆن بووە و کامانەن ئەو کۆمپانیانەی کە پاکتاو کراون و ئیفلاس بوون یاخود ئیفلاس بوونی خۆیان ڕاگەیاندووە؟ بۆ هەموو ئەمانە سۆران ئەحمەد ئیسماعیل کە بەڕێوبەری تۆمارکردنی کۆمپانیاکانی سلێمانییە لەگەڵ من ئامادەیی هەیە وەڵامی هەموو ئەو پرسیارانە دەداتەوە کە لەلای ئێوە و لەلای ئێمەش کەڵەکە بووە. کاک سۆران زۆر بەخێر بێیت. زۆر سوپاس. باس لە کۆمپانیاکان دەکەین. ئەو ڕێکخستنەوەی کە کراوە بۆ باج و ئەو بڕیارە یانزە خاڵی کە دەرچووە تایبەت بە ڕێکخستنەوەی باج لە هەرێمی کوردستان، کاریگەریەکانی چی دەبێت بە تایبەت لەسەر کۆمپانیاکان؟ بەڵێ زۆر سپاس بۆم دەرفەتە. دیارە ئەوەی ئاشکرایە سەبارەت بە جموجوڵی بازرگانی، کۆمپانیا یەکێکە لە با بڵێین ئەو کەسایەتیە معنەویانەی کە کۆڵەکەی بازرگانیە لە هەموو وڵاتێکە لە ناو چوارچێوەی سیستمی سەرمایەداری و کە عێراق و هەرێمی کوردستانیش بەشێکن لەو سیستمە و ئەو سیستمە پیادەکەن. هەموومانەوە باش ئەوە زانین کە عێراق دوای ڕوخانی ڕژێم بە قۆناغێکی گۆڕانکاری لە یاسا و بنەما با بڵێین کارگێڕیەکان کە بە ڕێنمایی و یاسا گۆڕانکاری لە سیستمێکی سۆسیالیستیەوە بۆ کرا بۆ سیستمێکی سەرمایەداری بە شێوەیەکی خێرا کە بمانەوە نەمانەوێ لانی باش و لانی خراپی لێکەوتەوە. ئەوەی کە زۆر گرنگە سیستمەکە سیستمێکی سەرمایەداری هێنایەکایەوە لە عێراق بازاری ئازاد کە بۆ هۆیەوەی کە گۆڕانکاری لە زۆر یاسا کرێ، یەکێ لەو یاسانەش یاسای کۆمپانیاکە و چەندین یاسای تر کە پەیوەستە بە کاری بازرگانی و بواری ببورە بواری بازرگانی و بواری ئابووری لە عێراقدا و هەرێمی کوردستانیشی گرتەوە. سەبارەت بۆی کۆمپانیاکان دیارە باج بابەتێکە ئەوی شەر یاساکەی بەڵێ لە بەغاوی شەندە تعدیلاتی لەسەر کرا و لە هەرێمی کوردستانیشا هەمان یاسای عێراق جێبەجێ کرێ لەگەڵ ئەو گۆڕانکاری و ڕێنمایانی کە دیارە دەرەکرێ. ئەوەی لێرە خاڵێکی زۆر گرنگە سەبارەت بە باج، باج بۆیە من باسی کاریگەری لەسەر کۆمپانیاکانەکەم. دیارە باج لە هەموو دنیا باج لەسەر چالاکی لەسەر کار و لەسەر داهاتی کۆمپانیەکە وەرەگیرێ. باج شتێکی مەقتوع نیە، ئەچێتە ئەوە ڕسوماتە کە بە مەقتوعی و بە یەکلایی وەرەگیرێ. تۆ ئەگەر بتێ باج زیادکەی، باج خۆی زانستە. باج حاڵەتێکیە لە بوژانەوە و لە قەیرانە. لە قەیرانە بمانەوە نەمانێ لە هەموو دنیاە باج لە کاتی قەیرانە باج کەمەکرێت و تەنانەت لێخۆشبوون دروست دەبێت. لە کاتی گەشەکردنە باج زیاکرێ و باج بە شێوازێکی ئاشکرا بە لەوانەیە زیاد بکرێ وەرگیرێ، هەم داهات زیاکە هەم وا پێویستەکە کە باج وەربگیرێت، چونکە ئەوە سەروەتێکی نیشتیمانیە، یعنی لا کەسمان لاریمان لەوە نییە. بەڵام کاتێک کە تۆ یاسایە سیستمە دەرەکەی ئەبێ ڕێوشوێنی دیراسەیەکی وردی بوارەکە بکەی. سەبارەت بە کۆمپانیەکە من ئەوەی کە لەبەردەستمە ئەو ئامارەی چەند ساڵە بە پێ ئەزموونەی کە لە بواری بازرگانی و بواری کاری کۆمپانیەکان هەمانە، باج بە شێوەی بە یاسا ڕێکەخرێ، باج بە ڕێنمایی ناکرێ. ئەگەر ڕێنمایەکشی بۆ دەرکرابێ لەو ئەمە خاڵێکە زۆر هەمیشە باس ئەکرێ و لە هەموو لەلای توێژەکان و لە دامەزراوەکان هەمیشە باسی واکەم بکرێ بە یاسا و پێویستە بە یاسا. خۆ کێشەکە لەوە نیە ڕێنمایی، ئەگەر ئەم ڕێنمایە دیسانەوە بەرز بکرێت دوور نیە بچێتە پەرلەمانیش بە هەمان شێوە یاسای پێ دەرکرێ و هەر بەم حاڵەتی کە پیاداکرێ. باج کێشەی ئەوەی هەیە باج پێویستە بزانرێت چۆن باج وەرەگیرێ و لە کێ باج وەرەگیرێ. ناکرێت تۆ عشوایی باج وەربگری. ئەوەی کە ئێستا گوزەرێ بە پێ و داتا و زانیاری کە لەبەردەستمایە لە هەرێمی کوردستانەوەی کە لامانە، چونکە ئێمە کاریگەریەکانی باج بۆتە بە زۆر جارێ ساڵێن چەنێ ئامارمان هەیە لە کۆمپانیا، کۆمپانیا چەنێ وجودی هەیە لە هەرێمی کوردستان. باج کێشەی ئەوەی دروست کردووە باج بە شێوەیەکی ناتەندروست ڕێکەخرێ. بەم شێوەیە ئەم کاریگەریەکانی بۆتە هۆی ئەوەی کە. کۆمپانیاکان یا کاری بازرگانی تووشی شەلەل کا. ئەوە دەرهاویشتەکانی ئێستا گەر دەرفەتە بێ باسی با ئەو باجانە کامانەن کاک سۆران کە لە کۆمپانیاکان وەردەگیرێن؟ با کۆمپانیا باج بەپێی تایبەتمەندی تایبەتمەندی و اختصاصی کۆمپانیاکە. بەڵێ باج بەپێی تایبەتمەندی کارەکەی خۆی وەرەگیرێ. جا دوو باج پەیوەندی بە تایبەتمەندی ئەوە نیە، باج تۆ کارت کرد و نەشاڵتە هەبوو داهات هەبوو قازانجی کرد باج لە قازانج وەرەگیرێ. جا تۆ ئێستا گەر بێی باج مەقتوع لە کۆمپانیاکان زۆر کۆمپانیا کاری نییە. کاری نییە ساڵانە دیە کاری نییە لژنەی خەمڵاندن دەبا. من ویستم باس لەوە بکەم کاک سۆران جەنابتان وەک ئەوەی کە لە تۆماری کۆمپانیاکانن ئەگەر بەراورد بێ بکەین لەم چەند ساڵەی رابردوودا ئەو ئەو کۆمپانیانی کە لەلای ئێوە تۆمار کراون ئێمە ساڵانە دەمانبینی کە کۆمەڵێک کۆمپانیای زۆر باش دادەمەزرا بەڵام بەهۆی ئەوەی کە وڵات کەوتە قەیرانەوە و ئەو ئەو کێشەیەک بە دوایەکانی کە ڕوویاندا و ساڵی پار ڤایرۆسی کۆرۆنا و ئەمانە تا چەند کاریگەریان هەبوو لەسەر تەئسیس بوون و دامەزراندنی زیاتری کۆمپانیاکان. بێگومان بواری بازرگانی وەک هەموو بوارەکانی تر بە هۆی کۆرۆناوە با بڵێن قەیرانێکی توش بوو و قەیران هەیە، بەڵام ئەوەی گرنگە خاڵێک هەیە کۆمپانیا کەسایەتێکی معنەوی هەیە، کۆمپانیا بازرگانێکی معنەویە. ئەم کۆمپانیاکە مەرج نییە تا ئێستا پێویستە ئەو بەرچاو ڕوون بێ هەموو هاوڵاتیەوە بزانێ مەرج نییە ئەوەی کۆمپانیا دانێ دەوڵەمەند بێ خاوەن سامان بێ چونکە کۆمپانیا خۆی لە خۆیان لە سیستمی سەرمایەدار هەلی کارە بمانێ و نەمانێ چونکە بە ئاسانترین شێوەتان ئێستا لە ئەنجومەنی وەزیران بەدواداچوون ئەکرێ و هەوڵیۆدراو سیستمەکە ئاسان کرێ بۆی بە ئاسانترین شێوە بتوانی تۆ کۆمپانیا دانی بە هەموو کەسێکی مافی وەیە بێ ئازاد بێ کە هەر لە گۆڕانکاریەکەی یاسای برێمەر ساڵی 2004 کە سیستمە سەرمایەدارەکە مەبەستیان بوو بە ئاسانترین شێوە بە کەمترین سەرمایە کۆمپانیا دامەزرێ لانی ئیجابی هەیە و لانی باشی هەیە لانی خراپیش هەیە لایەنە باشەکەی ئەوەی کە هەموو کەسێ مافی ئەوەی هەیە توانی کۆمپانیا دانێ جا لێرە تۆ ناکرێ بڕوانیتە کۆمپانیا کە خاوەن سامانە بۆ زۆر دەوڵەمەند و زۆر خاوەن سامانی کۆمپانیاشان نییە لە هەموو دنیاوە لە سیستمە سەرمایەدارەکان زۆر جار گلەیەوە کە مەسەلەن ژمارەی کۆمپانیا زۆرە ژمارەی کۆمپانیا زۆر بێ یا کەم بێ کێشە لەوەیە نیە کێشە لەوەیە چەندێ ئەم کۆمپانیا کارەکەن بۆی تۆ باشترین فرسەت تۆ فرسەت بە هەموو کەسێکەی بتوانێ کۆمپانیا دابمەزرێن ئێمە لەلایە ئەمانەوێ هەلی کار با بڵێ ئاسانترین شێوەی کۆمپانیا دامەزران بە ئاسان کەین لە لایەکیش کاریگەریەکانی باج بە شێوەیەکی ناتەندروست بۆتە بە خۆی ئەوەی کە زۆر کۆمپانیا پاکتاو بکرێ یا زۆر کۆمپانیا نەتوانێت بێ بەلای سەرەتاکان یە ئەتوانم بڵێم لە سای هەفتای مەسەنج ئامارێکی زۆرێک کە کۆمپانیا هەر سەردانی وەزارەتی بازرگانی بەڕێوەبەرایەتیەکان ناکەن بۆ تازەکردنەوەی سەرەتاکانیان. ئەوەش هەموو کاریگەری باشە بۆ مەرجە ئەو کۆمپانیانەی کە دائەمەزرێن لە لای ئێوە و ئەولیاتیان بۆ کرێتەوە مەرجە هەموویان کار بکەن؟ یا ڕەنگە کارێکی بۆ هەبێت کە کۆمپانیا بکا بۆ ئیشێک و کاری بەردەوامی نەبێت؟ بەڵێ کۆمپانیا هەر کۆمپانیا کە دامەزرا کەسایەتێکی معنی بازرگانێکی معنەویە دامەزرێ کەسایەتی وەرەگرێ بۆ ئەوەی کار کات جا مەرج نییە مەرج نییە ئەم کۆمپانیا بە مانگێ بە دوو مانگ بە ساڵێ بتوانێت کار کات یا ئەو ئامانجەی کە مەبەستێتی بۆی دامەزران بەڵام ئەوەش بزانە کە خەرجێکی کردووە لە کاتی دامەزرانی ئەم کۆمپانیا کێشەکە لەوەیە کە تۆ هەموو کۆمپانیایەک کە چ فایلی باجەکاتەوە باج فایلی خۆی کاتە باج لەسەر قازانج لەسەر کارکردن وەرەگیرێ ناکرێت تۆ مەقتوع بۆ نمونە ئێستا حاڵەتێ لە هەرێمی کوردستانە هەیە من ئەتوانم بڵێم چەندین کۆمپانیامان هەیە جارێ مۆڵەتی وەرنەگرتووە مۆڵەتی کارکردن چونکە تۆمارکردنی کۆمپانیا نابێتە ئەوەی کام کۆمپانیا باجی لێوە بگیرێ ئەبێ کار بکە و مۆڵەتی کارکردن زۆر کۆمپانیا هەیە نەک ئەتوانێت ڕاستەوخۆ کار پێویستی بە مۆڵەتە مەسەن کۆمپانیای بواری کشتوکاڵی کۆمپانیای بواری نوو کۆمپانیای بواری تەندروستی ئەمانە پێویستیان بۆ وەرگرتنی مۆڵەتە کۆمپانیا هەر ساڵە دوو ساڵە خەریکی مۆڵەتەکەی وەری نەگرتووە ئەم باجی هاتۆتە سەر. بەڵام کۆمپانیا کاتێک کە تۆ دایدەمەزرێنیت و ئەولیاتی بۆ دەکرێتەوە لە لای ئێوەوە لە دایرەی زەڕیبە دۆسیەی بۆ دەکرێتەوە ئیتر چاوەڕێی ئەوە ناکرێ ئەمە مۆڵەتی کارکردن وەرەگرێ یان نا ساڵانە تۆ دەبێت میزانیەی خۆت تەقدیمی ئەو ئەو دایرەیە بکەیت و زەڕیبەی خۆت بدەی یانی کەواتە ئەی ئەم زەڕیبەیە لەسەر چی وەرەگیرێ؟ پێویستە بەپێی یاساکان بەپێی ڕێنمایەکان بەپێی یاساکان پێویستە مۆڵەت وەربگرێ کار بکا پاشان تۆ باجی لێ وەرگری. کۆمپانیا مۆڵەتی وەرنەگرتووە مۆڵەتی کارکە من بۆ نمونە کۆمپانیای هێنانی ئاژەڵ کۆمپانیای بواری کشتوکاڵی بە دەیها کۆمپانیامان هەیە مۆڵەتیان وەرنەگرتووە باجیان بۆ هاتووەتەوە ئێمە بە هەموو بە هەموو پێوەرێکی یاسایی نایاساییە تۆ من کێشە دروستەکە کێشە لەوە دروستە خەڵک ترسی لەوە هەبێ کە بەردەوام بێ خەڵک ترسی یە دوو حاڵەتێ خەڵک ترسی لەوە هەیە بێ کۆمپانیەکەی پاکتاوکە یان نێ بەلای کۆمپانیەکە تۆ کە نایە بەلای کۆمپانیەکەەوە چی لەکەی؟ کێشەکە بە ئیجباری دەکرێت کاک سۆران کۆمپانیایەک پاکتاو کرێت یانی بۆ نمونە کۆمپانیایەک هەیە چەند ساڵە دامەزراوە تەئسیس کراوە کاری نییە یانی کاری نەکردووە ئەگەر خۆی داوای پاکتاو نەکات و داوای ئەوە بکات کە کۆمپانیاکەی پاکتاو بکرێت ئیجبار دەکرێت بۆی کە کۆمپانیاکەی پاکتاو بکرێت؟ لەناو ئەم ڕوئیای هەمیشە باس دەکرێت ئەڵێ کۆمپانیاکە کاری هەموو پاکتاو کرێت کۆمپانیا لە یاسای کۆمپانیاکانی عێراقی پاکتاوی ئیجباری نییە. پاکتاوی ئیجباری تا خۆی داوای پاکتاو نەکا پاکتاو ناکرێت دووش کۆمپانیا کە کاریش نەکا مەسەن کۆمپانیا چوار ساڵە پێنج ساڵە کاری نەکردووە بۆی نەلووە کارکە ئەتوانی تۆ زۆرترین کۆمپانیا. بتوانانی ڕسوماتی ساڵانەی لێوەرگیت و خۆی دروست کاتەوە بەڵام کە تۆ دێ زەریبەیە ئەخیتە سەری زەریبەیەکە کە زەریبەیەکی نایاساییە بێ زەریبە حاڵەتە کاری نەکردو تۆ کە ناتوانانی ئیسپاتی کەی کام کۆمپانیا کاری نەکردو ئەکرێ لیژنەیەکی خەمڵاندن بۆی بخەمڵێن دانەیە دوان هەمووی باشە کێشەمان لۆیە حساباتی شەریکاتەکان بەرپرسن مدیری شەریکە بەرپرسە لەوەی کە میزانەکەی تەواو نیە و ڕاست نیە بەس ئایا ئەکرێت و هەمووی هەم خەمڵاندیوەکەی چونکە ئەم خەمڵاندنە کێشە دروستەکە لە ئایندەیە هەم بۆ فەرمانگەی باج هەم بۆ کۆمپانیەکان کە زۆری باجی زیایی لێوەرگە کە کاری نەکردوە بە فعلیش کاری نەکردوە توانێت بیسەلمێنێ کە کاری نەکردوە چەندین کۆمپانیاش واکە کە بە هەر ئەو باجە کەمەی کە بۆی خەمڵێن ئەوە بە. باشە بەڵام ئێمە وەک باسمان کرد کۆمپانیانە میزانیەی ساڵانە تەقدیم ئەکەن یانی ڕەنگە لەو میزانیە باس لەوە بکا کە داهاتی ئەم کۆمپانیا لەم ساڵەدا چەند ئەمە بووە ڕەنگە کێشەی هیچ ئەمە کارێکی کێشەی نەکردبێ. فەرمانگەی باجە ئەمە بە بەڵێ. نەزەر ئیعتبار ناگرێ ئەو بە وا دائەنرێ بڕگەیەک هەیە لە یاسای باج کە خەمڵاندنی بۆ ئەکرێ و خۆیان بەرپرس خاتوان لیژنەی خەمڵاندن بەس ئایا هەموو کۆمپانیاکان خەمڵاندنی بۆ ئەکرێ ئەمە کارەساتەکەیە کە ڕێگە بەوە ئایا کە کەسەکان نەتوانن کۆمپانیا دەن کار نەکا من ئەوە ڕئی خۆمە و ڕئی سیستمی هەموو دنیا چەندین کۆمپانیا هەیە چەند ساڵێک کار ناکەن ساڵانە کە ئەگەڕێنەوە ڕسوماتی ساڵانیان و دۆسەکەیان بۆ ڕێکەخەنەوە بەس تۆ کە پارەیەکی زۆری باجی لەسەر متراکمەکەی کە دڵنیای کاری نەکردووە تەنان کۆمپانیا مۆڵەتی وەکو ئەڵێم مۆڵەتی وەرنەگرتووە ئەم باجە چۆن ئەگەر یاسا هەبێ گەر مەسەلەن سکاڵ لە دادگای با دادگای با بڵین باج ئەگەر لە دادگا بەدواداچوون کەی بۆ ئەمە ناتوانانی ئەم باجە وەرگری تۆ چۆن ئەم باجە وەرگری ئەمە وتە باعیسی ئەوەی کە زۆربەی کۆمپانیاکان سەر لە سڕبوونان تووشی سڕبوون بوون حەزەکەم ئەم بە نەزەری ئیعتیبار وەربگیرێ زۆربەی کۆمپانیاکان کە نایان بەلای دامەزراوەی وەزارەتی بازرگانی بەلای شەریکاتەوە کە نایان بەلای دائیرەکان و سەرەتەکانی چاکە هەموو ترسی ئەوەیە باجێکی زۆری لەسەر کۆبۆت کەڵەکە بووە کە لە کاتێک کە ئەگەر نییە حکوومەت چۆن ئەتوانێ ئیجباری کە ناتوانێ ئیجباری کە ئەویش گفتوگۆی لەسەر ئەکەین. باشە کاک سۆران بە نموونە لە دایرەی زەڕیبە فۆرمێک هەیە پێی دەوترێ فۆرمی وەرزی کە ئەمە وەرزی لە هەر وەرزە و سێ مانگ جارێک ئەم فۆرمە بە کۆمپانیاکان پڕ دەکرێتەوە ئەگەر نیکە ئەمەش بە هەمان شێوە پارەیەکی زۆری یەتە سەر یانی پرسیارەکەی من ئەوەیە ئەم جۆرە زەڕیبانە ئەم جۆرە پارانە لەم کۆمپانیایانە ئەمە شتێکی پێویستە؟ باج وەرگرتن زەڕوڕە پێویستە دەوڵەت باج کۆکاتەوە بۆی داهاتی ڕێخە باج مەسلەیەکی ئاسایشی نەتەوەیەوە قسەمان نیە لەسەری بەڵام وەرگرتنی باج ناکرێت تۆ وەرگرتنی باج هەڕەمەکی بێ. ئەم ڕێکخستنەوانە چیە کە ئەکرێت؟ ئەم ڕێکخستنەوەی کە ئەکرێت ئێستا من پێت ئەڵێم ئەتوانی بەدواداچوون کەی لەگەڵ ژوورە بازرگانی لەگەڵ کۆمپانیاکانە بەدواداچوونەوەی کە ئەبینین کاریگەری باج چی کردووە تۆ ئاماری پار وەرگرە ئاماری پێرار وەرگرە ئاماری کۆمپانیایەکی زۆر وەرگرە ئایا گەر وا بڕوا تۆ کۆمپانیا ئەتوانێت کارکە کۆمپانیا بە ماوەی ساڵێ دەستەکا بە کارکردن پڕۆژەیەکێ سەر ناگرێ خۆ ناکرێ کۆتایی پێ بنی دوو پاکتاوکردن شتێکی ئاسان نییە کە کۆمپانیا کۆمپانیا کە پاکتاوکرێ حەزەکەم ئەمە زۆر شتێکی یاساییە کۆمپانیا کە پاکتاوەکرێ وەکو ئەوەیە بازرگانێکی معنەوی کۆتایی بە ژیانی بێنێ چۆن بازرگانێ تۆ لە سیستمی سەرمایەداری ئەڵێ کۆمپانیا ئاسان بکە با دابمەزرێ کارێکی زەریبەی لێ وەرگرە بەدواداچوونی بۆ بکە چەند ساڵێک کاری نەکرد تۆ ڕسوماتی لەسەر دانێ بۆیە کە دێتەوە سەر لەوێ دروستێکی ناڵێم هەمووی وابێت بەس ئەبێت تۆ هەلی بیت تۆ ئێستا دێم کۆمپان کە کۆمپانیا کە پاکتاوکرێت کۆتایی پیات یعنی تۆ بازرگانێک و هەلی کارت لە ناو برد و دوو ئەوەمان لەبیر نەچێ ئەم کۆمپانیا کە دامەزرا خەرجی کردو خەرجی سامانی نیشتمانی ئەم وڵاتەیە کاتێ ئەم کۆمپانیا خەرجەکە و دووش بڕۆن ئامار دەرکەن بزان ئایا کۆمپانیەکان کە کۆمپانیا دامەزرێ خەڵکێکی زۆر خەڵکێکی ئاسایی زۆر کۆمپانیا هەمووی خاوەن سامانە نەخێر خەڵکی ناتوانێت بێ سەر ڕسوماتی سەرەتاکەی بە تۆ بێ فرسەت ئەمە جارێک تر زیان بە هەلی کار ناگەێنێتەوە لە هەرێمی بێگومان زیان بە هەلی کارێ دووش بە ئامار بڵێن من ئێستا وەکو پارێزگای سلێمانی کە زۆر یاساییەم بەرپرسم بەرامبەر بە قسانی خۆم یاساییەم بڕوانیتەوە چ ئامارێکمان لەبەردەستە لە کۆی 7500 کۆمپانیا لە سنووری پارێزگای سلێمانی لەگەڵ نزیکەی 500 کۆمپانیای بیانی چەندێکی مڕاجعی کردووی چەندێکی تۆ مڕاجعەش نەکە فەرموو چی لەکەی من حەزەکەم ناحیە قانونەکەی بڵێم کۆمپانیا سەرمایەکەی ملیۆنێ دینارە لانەخان کۆمپانیا سەرمایەکەی ملیۆنێ دینارە تۆ ڕسومات و زەرائیب لەسەری متراکم کردو ئەو ئیسپاتێکە هیچ شوێنێکت غەیری جگە لە خەمڵاندنەکەی تۆ هیچ ناتوانانی بیسەلمێنی کە کاری نەکردووە ئەمش ئەم کۆمپانیا کارێکی کردووە شوێنی کارێکی ئەنجام ما خۆی دزیێتەوە لە باش باشە نزیکەی مەسەن زیاتر لە 2 میلیۆن 3 میلیۆن 5 میلیۆن زەریبە تێنا ئێ بە پێی قانونی بازرگانی یاسای بازرگانی یاسای ئیفلاسی تایە تەنزیمی ئەوەی کردووە ئەم کۆمپانیا کەسایەتی معنەوی هەیە شخصیەتەکەی سربەخۆیە لە شخصیەتی هاوپشکەکان ئەمە لانی مایە پوچبوونی خۆیەکە تۆ هیچت پێ ناکرێت لەگەڵیا کەواتە تۆ ڕێگە خۆشەکەی بۆ کەواتە حکومت پێویستە بە وردی کە باج دەرەکەی بە وردی چەند جهتێک تەنانە ژووری بازرگانی بانکرێ تا ڕێنماییە دەرەکەی چ کۆمپانیا کار ئەکا باجەکەی زیاکە نەک تۆ بە شێوەیەکی شمولی یاسایە دەرکەی کە هەر بە یاسا ئەو کۆمپانیا مافی ئەوەیە کە باجن باجی نەکاری نەکردووە سەلماندوێتی کاری نەکردووە من کۆمپ نمونەیەکت بۆ هێنمە کۆمپانیا هەیە پێ ساڵە کە دامەزراوە کەسەکە کاری نەکردووە لێیەوە ڕۆشتووە لە خاریجە یعنی ئەی سەلمێنێک نە بەڕێوبەرەکە نە کۆن خاوەنی کۆمپانەکە لەم وڵاتە نەبووە تۆ پێ ساڵ باجی لەسەردا ئەنی ئەو کەسە چۆن بیسەلمێن ئێستا من باسی یاسای بەغاکەم لە بەغا هەمان شێوەیە کۆمپانیەکە ئەیسەلمێ کە ممارەسەی نەشاتی نەکردو ئەو ساڵە. ئەڕوا سەرەتاکانی ئەبا بۆ دایرەی شەریکات، ئەڕوا بۆ سەرەتاکانی ئەبا بۆ دایرەی زەریبە، میزانی خۆی تەقدیمەکە ئەو ساڵە بۆیە کە تۆ ئیش نەکردو تەنها سەرەتاکان بگرە ڕسوماتێکی زۆریش ئیسفاداکە حکوومەت لەم ڕسوماتە زۆرە. ئێستا بۆ نمونە لەسەر ئەو ئاماری کە باسم کرد لە هەرێمی کوردستانە وەکو سلێمانی باسم کرد 1400 کۆمپانیا ساڵی پار مڕاجعی دایری شەریکاتی کردو ناکاتە لە سا 20 کۆمپانیا. کارەسات نییە؟ کارەساتە. تۆ لە سا 8 کەواتە تۆ لەلایەک حکومەت هەوڵەیە کۆمپانیا ئاسان کرد و دابمەزرێ هەلی کار، لەلایەکیش بە سەدان کۆمپانیا نەهاتوونەتەوە. ئەبێ ڕێنماییە ڕوئیایەکت هەبێ بۆ چارەسەرکردنی ئەم حاڵەتە. تۆ 20,000 کۆمپانیا لە هەرێمی کوردستان، توانم بڵێم لە سای 70 لەو 30,000 بە 30,000 زیاتر کۆمپانیا لە هەرێمی کوردستان هەیە، ئەتوانم بڵێم 20,000 زیاتر کۆمپانیا بەپێی مەزەنەی خۆم، بەپێی ئەوەی کە لە سلێمانیەوە با بڵێین، چونکە ئاڕاستەی تەواوی با بڵێ ئاماری تەواوی هەرێم نزیکە بە نزیکەی بۆ دەرەچێ، 20,000 کۆمپانیا زیاتر هەر نە سەردانی دایرەی شەریکاتی. ئەمە ئەوە مانای ئەوە نییە خۆیان لە زەریبە ئەدزنەوە، توانای نییە مڕاجعەکە. کاری نەکردووە، کاری کار نەکردووە، نەکات، تواناشی نەبێ ناتوانێت سەرەتاکانی زەریبەش چاکە. بات، بەڵێ. تۆ بێ هەلێکی بۆ دروست کەی خۆی دروستە بێتەوە، مەسەلەن ڕێگەی بەیتێ، مەسەلەن بێت ڕسومات بە، مەسەلەن ساڵان ڕسوماتێکی لەسەر دانە، ساڵانە ڕسوماتێکی ڕەمزی غەرامەی تاخیری، بەڵام کە تۆ پێڵی وەرە زەریبەیەک با بڵێم باجێکی زۆرە لەسەر دانراوە، کە باجێکی زۆری لەسەر دابنرێ و ڕسوماتێکی زۆری لەسەر دابنرێ، کابرا عاجزە، بێتوانایە، باشە کاک ناتوانێت. سۆران، بەرپرسیارێتی ئەم کۆمپانیایانە چییە بێگەر وەکو خۆی ئەم ئیلتیزاماتانە جێبەجێ من ئەم نەکا؟ پرسیارە ئەکەم، بەڵێ. ئەوەی کە یاساییە. ئەوەی کە زۆر گرنگە، یانی تۆ زۆر جار لە دەوائیرەکانا لە شوێنە پێویستە بە ئەستۆپاکی هەیە، یانی ئەم ئەستۆپاکیە پێویستی بەوەیە کە تۆ زەریبەکە دەفع کەی ئینجا ئەو بەرائە زیمە بێت کە بدرێتێ. کاتێک کە تۆ ئەم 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 بەرپرسیارێتیە جێبەجێ ناکەی ڕەنگە دواجار زیان بە خۆت بگەیەنێتەوە. بەڵام ئەگەر هیچ پێویستی بەو ئیشانەش نەبێت ئەگەر و نەیە نەیە. بەلای هەر من پرسیارەکەم ئەوەیە زیاتر لە 5000 کۆمپانیا مەسەلەن سنووری پارێزگای سلێمانی کە نیە بەلاتە تۆ ئیجرائاتت چییە؟ یاساڵە خۆی بێ پاکتاوکە تۆ هیچ ئالیەتێکت نییە، ئالیەتیشە بە دنیای سەرمایەداری شاوایە بە هەزاران کۆمپانیا لە هەموو وڵاتەکانی سەرمایەداری بە هەزاران کۆمپانیا هەیە ئەگە خۆی چاکات ڕسوماتێک دێتەوە نێت تۆ ناتوانانی تەسویگە. دووش پرسیارەکە لێرە ئەوەیە کۆمپانیا هەیە توانێت بیسەلمێنە بڵێم سەرمایەکە ملیۆنێکە 2 ملیۆنە، باشە تۆ ئەم زەریبە 5-6 ملیۆنی و لەسەری داناوە وەسەنکەکە ئەم پێویستە ئەوە نەزەری ببە ئۆتۆماتیکیان بە پێی یاسا، هەر بە پێی یاسای بازرگانی عێراقی کە لە هەرێمی کوردستانیش پیادەیە، ئەم کۆمپانیا ئیعلانی ئیفلاسی خۆیەکە. تۆ بێت دەرەچی قانونی بۆ ئەمە بدۆزیتەوە. پاکتاو و ئیعلانی ئیفلاس جیاوازیان چییە؟ بەڵێ بەڵێ، پاکتاو ئیعلانی ئیفلاس جیایە. ئیعلانی ئیفلاس واقعێکە کابرا کە خاوەن کۆمپانیاکە بە پێی ئەو مەرجانەی کە لە ئیفلاس و لە یاسای ئیفلاسا لە بڕگەکانی فەسڵی دووی فەسڵی ئیفلاسا لە یاسای بازرگانیەکان یاسای با بڵێین 141 ساڵی 149 ساڵی 70 ماوەتەوە، با بڵێین لە یاسای بازرگانی ساڵی 84 ئەو بڕگەیەوە نە بە تۆکمی باس کراوە، تەنانەت لە یاسا تازەکەی ساڵی 84 ئیلغا نەکراوەتەوە بڕگەی ئیفلاس. بڕگەی ئیفلاس لێرە تا ئێستا بۆ زانیاری تا ئەم لەحزەی کە من لە بەڕێوەبەرایەتی کۆمپانیاکە توام لە هەرێمی کوردستان هیچ کۆمپانیایە مایە پوچبوونی بە یاسایی نەکردووە. بۆچی؟ بری کەسی نەهاتووە ناتوانێت بێت، تۆ ئالیەت نییە. بەیانی ئەگەر ئەمانە بێن مایە پوچبوونی خۆن حکوومەت چی جوابیان هاتەوە؟ کۆمپانیا سەرمایەکەی ملیۆنە 2 ملیۆن دینارە، تۆ التزاماتێک لەسەری فەرز کردووە بە زەریبە و بە ڕسومات، وەرە پرسیاری قانونیە مثلا 5 ملیۆن ئەم کۆمپانیا یعنی بە پێی یاسا بە هەموو پێوەرە یاساییەکە من یاسایی بۆ شتەکە ئەڕوانم ئەم کۆمپانیا ئیفلاسە بێ بکات، ئەم کۆمپانیایە شروطی ئیفلاسی تایە، توانای ئیجرائاتەکان جێبەجێ ناکە، هەر نایەتەوە بەلایەوە. نا بەلا ئیجرائاتەکان ناکە. تۆ ئەگەر خۆشت جێبەجێکە حکوومەت و ئینزاری بۆ بنێری کە داوای ئیفلاسی لێ بکەی، کەواتە تۆ داوای کۆتایی هێنانی ئەم کۆمپانیاکەی لە کاتێک ئەم کۆمپانیا ئیلتیزامەکە ئەبێت تۆ دەرەچێ بدۆزیت چۆن ئاسانە بۆ ئەم کۆمپانیانی کە چەند ساڵێکە ناتون بەلای سەرەتاکانی کە بسەلمێ کە کاری نەکردووە. ناکرێت تۆ لیژنەی خەمڵاندن دانی بڵی هەمووی من خەمڵاندن با بڵێن نسبەتێکی بۆ دام زەریبە نایە بەلایە. ئێستا حالێن چەندها کۆمپانیا کە نا مڕاجعە ناکەن، ئەمەی مۆزوعەکە ئەڵێ بار بمێنێ نایە بەلایە، تۆش هیچ نییە لەگەڵیشیە بەدواداچوونی قورسیشی بۆ بکەیت و ئیجباریشکی بە تەسفیە ئیجباری ئەشێت ئەچێتە بابی ئیفلاسەوە بە ئیفلاس ئەوە ئەکرێ. بەڵام کێشەکە لێرە ئەوەیە بێ حکومەت دەرەچە بۆ مەدۆزەوە. زۆربەی کۆمپانیاکان ئێستا ئەو ئیلتیزام و زەریبەیان کە لەسەر فەرزکە و کاریان نەکردووە، ئەگەر نێن و ئیجرائاتی حکومەت چیە لەگەڵیانە لە یاسای کۆمپانیاکان تۆ ناتوانانی تەسفیەکی تەسفیە ئیجباریمان نییە. دووش ئەگەر زۆر زۆریشی لێ بکەیت و بە دوا چوون بۆ مدیری کۆمپانیاکەی زمەی مالی با بڵێین خاوەندارێتی زمەی دارایی کۆمپانیەکە سەربەخۆیە لە هاوپشکەکان، ئەگەر هاوپشکەکان چەندین پارەی تریان هەبێ ئەو سەرمایە حسابەکە کۆمپانیەکەی پێدامەزراوە کە ملیۆنێکە یا 2 ملیۆنە، کەواتە بێ حکومەت ڕەچاوی یاسای ئەم بابەتەکە کاتێک کە بڕگەیە دەر کەواتە تۆ ناتوانانی ئەخی هاوپشکەکان بگری بڵێ ئەبێ نەخێر ناتوانانی ئەو بکەی. ئێستا ئەم کێشەیە دروست بووە کە زۆربەی کۆمپانیاکان نا تۆ چ ئالیەتێک تێ لەگەڵیانە، بەڵام کە گەڕایەوە ئەتوانی بەسەریا فەرز کەی بڵێ پێویستە ئەم بڕگەیە و ئەو بڕگەیە چاکەی، مەسەلەن ڕسوماتێکمان بیتێ ساڵانە غەرامەی تەئخیری تێ. لانی کەم ئەگەر سەلمێنرا کە کاری نەکردووە ئەبێ خۆ کەمتر بێ لە دامەزراندنەکە نەڕوا کۆمپانیایەک تازە نەمەزرێنێ چونکە بۆ زمەی مالی کۆمپانیاکە. کاک سۆران لەسەر قسەی جەنابت زۆر جار دەبینین کەسێک خاوەنی کۆمپانیایە و کۆمپانیایەکی هەیە بەڵام لەبەرئەوەی ئەم کۆمپانیایەی چەند ساڵە نەچووە بەلایە و قەرزێکی زۆری لەلایە ئەو کۆمپانیایە هەر ئاوا بەجێ هێڵێت و لە هەوڵی ئەوایە کە کۆمپانیایەکی تر دابمەزرێنێ یاخود کۆمپانیایەکی تر داوای ئەوە کە گەر بفرۆشێ ئەم بیکڕێتەوە یانی کۆمپانیاکەی تر واز لێ هێنێت و لە هەوڵی ئەوەیە کۆمپانیایەکی تر دابمەزرێنێ ئەمەش جارێکی تر زیان ناگەیەنێتەوە؟ بێگومان ئەمە ئەکرێت ئەکرێت بە پێی یاسا ئەکرێت کەسەکە گەر نییە بەلای تۆ چی لێ ئەکەی زۆر زۆر کۆمپانیەکەت بۆ هێنی ئەڵێ کۆمپانیاکەم من ئیعلانی ئیفلاسی ئەکەم سەرمایەکەی ملیۆنە دینارە هیچ ئیلتیزاماتی کە لەسەر من داناتانە ئیلتیزامات لەسەر سەرمایە چونکە سەرمایە چوارچێوەی بەرپرسیارێتیە بە ئەنداز بەقەدەر سەرمایەکە چون کاری نەکرد و تا زەمان پێشکەشا بە حکومت مەسەن کۆمپانیا هەیە سەرمایەکەی ملیۆنەکە زەمانی پێشکەش کارەکە ئێگە کاری نەکرد تەنها سەرمایەکە تۆ بەدەستەوەیەکە با بڵێ التزامات بەسەر ئەم کۆمپانیایە مەسەلەن بڵێ تۆ پێویستە دەفعی ئەو زەریبە و ڕسوماتە بی ئەو توانای نیە سەرمایەکە یەک ملیۆنە کێشەکە لێرە پێویستە حکومت دیراسەی زانستی ئەم بابەتە بکا کە ئەمە کێشەیە ئێستا لە سایە هەفتای کۆمپانیەکان زیاتر لە هەرێمی کوردستان مڕاجعەی دەوائیرەکان ناکەم بۆ چاکردنی سەرەتاکانی ئەمە پێویستە بە نظری اعتبار وەرگیرە ڕاستە پێی کۆم داهات کۆکرێتەوە لە کۆمپانیا زۆر کۆمپانیایەکی زۆریشمان هەیە کۆمپانیایەکی زۆریشمان کە کاریان نەکرد تۆ بێ ڕەچای ئۆکەی منەوە ناڵم ئەم لە سا هەفتای کۆمپانیانە بۆ مڕاجعی دەوائیرەکان ناکەن بۆ مڕاجعی زەریبە و مڕاجعی ناکەن بری کاریان نییە لەبەری وەستاون نایان بەلا و حکومەتیش ئەو توانا ی نییە کە تەنانەتێک حکومەت تواناشی هەبێ بگەڕێتەوە سەریان بڵێ کۆمپانیاکە تۆنە ئیلتیزامت لەسەرە ئەمە یاساییان قسە بە شێوەیەکی یاسایەکەم ئەو لەوانەیە مایەپوچبوونی خۆی ڕابگەیەنێت. سۆران ڕەنگە ئەم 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 کێشەیە تەنها بەرۆکی تۆ نەگرێت کە تۆ بەم شێوەیە هاوار ئەکەی کە ئەم ئەم کۆمپانیانە بۆ نایەن بەلای تازەکردنەوەی ئەوەلیاتەکانیاندا بە نمونە تۆ کۆمپانیایەک 4 ساڵ 5 ساڵ لەمەو پێش تەئسیس بووە ئۆفیسێکی هەبووە یانی تۆ لە ڕووی ئەمنیشەوە کاتێک کە تۆ کەشف بۆ ئەم ئۆفیسە هەک بەڵێ بەڵێ لە ڕووی ئەمنیشەوە ڕەنگە ئەم کۆمپانیا ئێستا هیچ سەرەتایەکی نەمابێ یانی لە هەموو مەجالەکاندا ڕەنگە ئەمە کاریگەری خراپ دروست بکات تەنها لەسەر کۆمپانیاکان نییە و لەسەر جەنابت نییە کە هاواری ئەوە بکەی بۆچی ئەمان ئەولیاتەکان تازە ناکەنەوە لە ڕووی ئەمنیشەوە ڕەنگە ئەمە مەترسی دروست بکات. بێگومان کێشەیە تۆ لە لایەک هەوڵی سیستمی دامەزرانی کۆمپانیا ئاسان کەی هەلی کار بدۆزیتەوە چونکە مەرج نیە وەکو ئیشارەم پێ مەرج نیە هەموو کۆمپانیا خاوەنی سامان بێ کۆمپانیا هەلێ بۆ خۆی بدۆزێتەوە گەنجێکە هاتوو دوو کەس کۆمپانیایەکی IT دانێن کۆمپانیا دامەزرێن بۆ کاری بازرگانی لە بوارێکە لەوەچێ هەموو سامانەکان لە ساڵەکان نەگاتە 10 ملیۆن دینار لەوەچێ 10 ملیۆن دینارەکەش جوڵەی پێکەن زیانیان پێ بگا قازاج نەکەن خۆ مەرج نیە هەموو کۆمپانیا تۆ ئەگەر هەموو کۆمپانیا کێشەکە لێرەیە ئەگەر بتێ بەم شێوەیە داهات کۆکەیتەوە داهات ئەبێتە بە هۆکاری چی لانە خان کێشەکە لەوێ کاتێک کە تۆ خەمڵاندنەکەی خەمڵاندن واکە زۆربەی کۆمپانیا بڵێ کاکە من کارم نەکردووە. باشە ئەم خەمڵاندنە لەسەر چ ئەساسێک ئەکرێ کاک سۆران؟ وایە کۆمپانیاکە قەناعەتیان بە حیساباتی ختامی شەریکە و بە ئەو سەرەتایانە نییە کە پێشکەشیان کردووە بە پێی یاسا بە پێی یاسا با بڵێ فەرمانگەی باج بەڵام هیچ دادپەروەریەک هەیە لەم خەمڵاندنەیە؟ وەڵا دادپەروەریەکانی لە دوایی دەرەکەوێت کە کێشەوەی شتێکی حاڵەتێکی مەترسیدارە بۆ بە بۆ بە فەرمانگەی باج چونکە ئەو خەمڵاندانە ئەوان ئەیکەن خەمڵاندنەکە چونکە جاری وایە کە تۆ خەمڵاندنەکەی ئەو کەسە دێڵێ کارم نەکردووە کاریشی کردبێ تۆ خەمڵاندنێکی بۆ کەی لەوانەیە زۆر زۆر لەوە کەمتری لێ وەرگری کە پێویستە لێ وەربگری کەواتە پێویستە بە چەند فەرمانگەیە دامەزراوەکان دامەزراوەکان با بڵێین لیژنە پێک بێنرێ ئایا لیژنە پێکەنرێ ئایا بەدواداچوون بۆ کرێ ڕەئیان وەرگیرێ توێژینەوە کرێ بە شێوەیەکی زانستیانە بیسەلمێنی کە ئەم کۆمپانیا کاری نەکردووە ئەم کۆمپانیا کاری کردووە من ئەوە ناڵێم ئێستا زۆربەی کۆمپانیاکان لە هەرێمی کوردستانە وەکو ئامارەکە بێ کە نایان سەردان کەن تۆ چ ئالیەتێک تێ بۆ دۆزینەوەی کە ئەمانە بێنەوە لانی کەمە بێ بەدواداچوون بۆ ئەمەکەی ئامار وەربگری کۆمپانیایەکی زۆر کە کار ناکات چیان بۆ بکەین چیان لەگەڵ بکەین چیان لێ بکەین بەڵێ. ئێوە وەکو کۆمپانیاکان ئەم ئەم کێشانەتان گەیاندووەتە شوێنی خۆی؟ باستان لەوە کردووە کە ئەم ئامارانەی کە هەیە کۆمەڵێکی زۆر کۆمپانیا هەیە نایەنەوە بەلای ئەوەی هۆکارەکان ئەوەنە کێشەی خۆی ئیداری خۆمان هەیە فریا واکەی کە بەداچوو بۆ کاری ئەو کۆمپانیاکی کە مڕاجعەمانەکەن کاری ئەو مڕاجعەمە چونکە تۆ هیچ ئالیەتێکش نییە بەدوای بەدواداچوون کەی بۆ کۆمپانیایی کە نایەن ئەو کۆمپانیای کە ناتوو چونکە تەنانەت بەدواداچوونێکی ئەوەڵ کار ناکەم ئەتوانی ئیلتیزاماتی مەدەنی لەسەرە فەرزکەی ئیلتیزامات من گۆی شارم پێ ئەو ئیسپاتێکە کاری نەکردو تۆ بەدواداچوونی بۆ کە چ غەرامەیەک خیسە زۆر زۆر غەرامەی تاخیری زەریبە لە زەریبە ئاخرێتە سەری زۆر زۆر کە بەدواداچوون ناکات دێ سەردان تەکا ئەڵێ من پاکتاویەکەم کە پاکتاویشێکی کێشەکە لێرێ تەنانەت لە پاکتاوەکەشە ئەمە ئەمە کارەساتە ئەمە کارەساتە حەزەکەم زۆر بە نظری اعتبار وەرگیرێم یاسا کۆمپانیا ئەگەر پاکتاو بکرێ لەوانەیە کەمی لێ وەربگیرێ لە زەریبەیە بەڵام بمێنێتەوە پاکتاو نەکرێ ئەڵێ گەر تۆ بمێنیتەوە ئەوە زەریبە لێ وەرگرە باشە کاک سۆران لەسەر قسەی جەنابت کۆمپانیا کاتێک کە پاکتاو دەکرێت دەبێ هەر زەریبە بات؟ دەبێ ئەستۆ پاکی بێنێتە لای من مەبەستم ڕوونکردنەوەی ئەو خاڵە بوو کۆمپانیا ئەگەر پاکتاو بکرێ زەریبەی کەمتر لێ وەرەگیرێ لەوەی ئەگەر بڵێ پاکتاوی ناکەم ئەمێنمەوە. کەواتە تۆ ئەم کۆمپانیا خستۆتە بین ئەگەر نەمێنێ ئەم بازرگانە نەمێنێ کەمی لێ وەرەگە گەر بمێنێ. ئەمە تەشجیع نیە بۆ ئەوەی کە تۆ کۆمپانیاکان کەم بکەیتەوە لە کاتێکا ئەمە تەشجیع بۆی بازرگان کەم بکەیتەوە بە تایبەتی بازرگانی وردە بە تایبەتی ئەمە کاریگەری لەسەر بازرگانە وردەکانی ئەوانەی کە مامناوەندن کارەکەن من ئەوەی کە لە بەرچاوم ئەبینم چونکە بۆ پڕۆژە گەورە ستراتیژەکان لە بیرمان نەچێت پڕۆژە گەورە ستراتیژەکان هەمووی بە ئەفاتی زەریبی 10 ساڵ و وەکو باسەکەن پڕۆژەی ئیستیسماریەکان زۆر پڕۆژەی ئیستیسماری گەورەمان هەیە لەوانەیە لە ماوەی چەند ساڵی سەرەتایە ئەو سوودی خۆی وەرگرتبێ جا دوای 10 ساڵ زەریبە بە نەبا لە ئیعفا لێ خۆشبوونانە بکەین ئەم لێ خۆشبوونانە لەسەر چ ئەساسێک کراوە کراوە بە یاسا کراوە بە یاسا کراوە بەڕاستی ئەگەر ئێمە بێینە سەرەوە ئەبێ حکوومەت زۆر ئاساییە لە سەردەمانێکا ئەوەی کردووە و ئێستا گەڕێمەوە پێ تۆ ئیعفاءاتی زەریبی زۆرە دەرکردووە کۆمپانیا هەیە مەسەلەن ئەڵێن بە پێی وەبەرهێنان 10 ساڵ ئیعفاءاتی زەریبی لێ خۆشبوونی هەیە سێکتەرە گەورەکان سێکتەرە گەورەکان مهمە تۆ لە سێکتەرە گەورەکانە لێ خۆشبوونی کردووە ئەی ئەبێ بی پێ لە سێکتەرە بچووکانە زەریبە وەرگری کە ئاساری خراپی لێکێت چونکە بۆ ئەمە لە بەغداد پیادە ناکرێت ئەمە لە بەغداد کۆمپانیا کە سەلماندی کاری نەکردووە ئەتوانم بڵێم زۆر کۆمپانیایە کە کاری نەکردووە سەردانی دایرەی باجەکە ڕسوماتەکەی ساڵانەیە ئەگەر تاخیر نەبوو بێ ئەگەر ئەگەر باڵانسەکەی میزانەکەشی تاخیر نەبوو میزانەکەشی غەرامە نایە ساڵانەشتی خۆیە بە ئەوراقی خۆی پێشکەشەکە ئەڵێن نەمتوانیوە هیچ باجێ بەڵام لێرە باج لەسەر تایبەتمەندی وەرەگیری ئەوەندەی من زانیاریم هەبێ هیوادارم وانە بێت باج لەسەر تۆ تایبەتمەندی و بازرگانی گشتیە کەسە تایبەتمەندی باج لەسەر تایبەتمەندی نییە باج لەسەر کارکردن و قازانجەیە ئەتوانی بەدواداچوونی بۆ بکەی باج لەسەر تایبەتمەندی وەرەگیرێ ئەمە یەک دوو کۆمپانیا و گوشارد و هەیە بۆی خاڵبندی کەم ئەوانەی کە باجی کێشەی دروست کردووە کۆمپانیا هەیە مۆڵەتی وەر نەگرتو مۆڵەتی کارکردن ئەڵێ من باجم لێ وەرگیراوە کە دێتە لای ئێمە پەلێتی ئەڵێم بڕۆ ئەستۆپاکی باج بێنە ئەڵێ ئەستۆپاکی پێنە با لای من مۆڵەتی وەرنەگرتووە کۆمپانیامان هەیە پشتگیریمان بۆ کردو بۆ وەزارەتی کشتوکاڵ مۆڵەتی کارکردنی وەرنەگرتووە ئەڵێن ئەستۆپاکیەکە بێنە چونکە ئێمە بۆ ئەڵێن ئەستۆپاکیە بۆی بزانین کە پەراوی کردوێتەوە لە باجی دەرامەت نەیهێنا کۆمپانیا هەیە بواری مەسەن بۆ کۆمپانیای بواری نەوت کۆمپانیای بواری دەرمان جارێت دامەزراوە بەڵام ئەم کۆمپانیا مۆڵەتی کارکردنی وەرنەگرتووە ئەمە پێم سەیرە چۆن ئەمە باش بە ئەگەر جاری وا ساڵی پێچێت تاخیرە بێت لە وەرگرتنی مۆڵەتەکە ئیجرائات و پێداویستەکانی کە مۆڵەتی پێویستە جاری وا پێویستی تەسویەکە لەوانەیە مۆڵەتی پێ دەرنەکرێ تەسویکە لەبەر ئەوە تۆ کە باجی لەسەر دانەی ئەمە ڕێگەگرتنە لەوەی کە کەسی ئاسایی بازرگانی مامناوەندی بتوانێ کار بکە ئەمە زۆر کارەساتە تۆ ڕێگە لەوە بگری کە کەس بتوانێت کە کۆمپانیا بە ئاسانی دابمەزرێنێ لە ئێستەوە لەوە بترسێ کە ئەگەر ساڵە ئیش نەکا باجێتە سەری بۆ دوو ساڵیش ئیش نەکا سێ ساڵیش ئیش نەکا تۆ توانی بەدواداچوونی گەورەترین شت بۆ ئەوەی کە با لە بیرم نەچێ ئەم خاڵە ئەگەر بمانێ باج ڕێخێن و ئەبێ مەرجی بەسەرا فەرز کەین مەسەن کوار کۆمپانیایە کار بکە دامەزرا حسابی بانقی خۆی هەیە لە ڕێ حسابی بانقیەوە توانێ حکومەت یاسا دەرکا مەسەن هیچ کۆمپانیا لە ڕێ حسابی بانقی لە ڕێی ناوەکی خۆیەوە نەتوانێ هیچ کارێ بکە کێشەکە ئەوەیە باج ئەم ئاسارەی لەسەر ئێمە دروست کردو زۆرترین کۆمپانیا مەسەن زۆر جار فەرمانگەی باج دەڵێن بۆ هەڵی ناوەشێنەوە بۆ ئەوەی بەرچاوی بینەرە هەمووی ڕوون بێ من یاساییم ئەتوانن بەدواداچوون بۆ یاساکەکەن یاساکە هەر خۆ کۆمپانیایە خۆی بەپێی یاسای کۆمپانیاکان داوای پاکتاو نەکە مەرجەکانی پاکتاویشی تیا بێ پاکتاو ناکرێ چونکە ئەو قانونەکە وایە وە لە هەموو زۆربەی دنیا وایە سە بڕۆ لە ئەوروپا کۆمپانیا چەند ساڵێکە نەچووە یەکسەر ناڵن ساڵەکە تۆ نە باجی لەسەر دانێ ڕسومات هەیە ڕسومات جیا لە باج ڕسوماتی ساڵانە مەسەلەن نسبەتێکی کەم ئێستا من هاوڕێیەکم لێم پرسی وتی 5 ساڵە من لە ئەڵمانیا کۆمپانیام دامەزراند نەچوومە بەلای 5000 یۆرۆم بۆ ساڵە ساڵی بە ڕسومات و بە تاخیر بوونەوە ساڵی 1000 یۆرۆ کەوتووە ئەو 200 یۆرۆشیان غەرامەی شوێنەکە لێ وەرگرتووم کە تۆ پێویست بوو شوێنەکەت بگرێ. بەڵێ کاک سۆران پێتان وایە ڕێکخستنەوەی ئەوەندەی کە لە باج داکرێ و بۆ باج ڕێک دەخرێتەوە و زیادکردن و ئەو ئەو ئەلتیزاماتە زۆرەی کە لەسەر خاوەن کۆمپانیاکان دروست ئەکرێ ئەگەر ڕێکخستنەوە بەو لێخۆشبوونانەشا بکرێ کە لەسەر باج هەیە پێتان وانیە ئەمە جارێکی تر سوودی دەبێت و داهاتێکی باشتر ئەگەڕێنێتەوە؟ بێگومان ئێستا لێخۆشبوون هەیە لە باج و کەسەکە ئەو سەبارەت بە لێخۆشبوون دوو بڕگە بە بڕگەی کە ئێستا هەیە و ئەوەی کە پێویستە بکرێ بە ڕەئی من لێخۆشبوون ئەڵێ لە لێخۆشبوون لە باج و لە با بڵێن لە غەراماتەکان ئەو غەراماتەکە و باجەکەی پێ نادرێ لێخۆشبوونەکە هیچ کاریگەری نەبووە لێخۆشبوون ئەڵ لەوە دوو تۆ ئێستا گە فرسەت بێنی بتانی چەند جیهتێ مەسەن کۆمپانیایەک سەردانی هیچ کاری نەکردوە لە حدودەکان ئیجازەی ئیستیراد و تەسدیری وەرنەگرتووە سەردانی ژووری بازرگانی نەکردووە بە پشتگیری بۆ حاڵەت یا ژووری بازرگان توانێت بیسەلمێ کە ئەمە کاری کردووە سەردانی فەرمانگەی کۆمپانیەکانی نەکردووە پەسەندکردنی سەرەتاکانی کە پێویستە هەموو پەسەندکردنی ماوەیەکی کەم پەسەند سەردانی خودی باجی نەکردووە بۆی ئەستۆپاکێکی باتێ بۆ کارکردنێ ئەم بتوانێت بیسەلمێنێ کە کاری نەکردووە یا یان ئەو لایەنەی کە مۆڵەتی پێیە مۆڵەتی نەداوە بەم کۆمپانیایە کە کارکە ئەمانە بسەلمێن تۆ بۆ باجی لێ وەرگە بێ بەدواداچوون بۆم کە ئینجا تۆ ڕێنمایی باج دەرکەی دووش یان. تۆ کە باج لە کۆمپانیا وەرگری لانی کەم ئەوەی کە مۆڵەتی یاوە پێی ئێستا مەسەلەن بۆ نمونە لە وەزارەتی کار وەزارەتی کشتوکاڵ کە کاری وەرەگرن لە حکوومەت ئاگادارە کە ئەم کۆمپانیایە کاری هێنانی ئاژەڵەکان لانی کەم پرسی پێ بکە ئایا مە ڕەسیدی هەبووە کار بکە کە نەیبوو تۆ چۆن بازیانی پێویستە تۆ دوو حاڵەتی تەنانەت نەک هەر بۆ مۆڵەتەکەش بە پرسکەی بەلایەنەکەش کە کاری کردویانە ئینجا باجی ساڵان ناکرێ باجی مەقتوع دابنرێ ئەمە کارەساتە و کارەساتی لە ئایندەیا دەرەکەی ڕاستە ئەمڕۆ لەوانەیە داهاتێک بۆ بێتەوە من بە ناحیە قانونەکەی ئەڵێم چونکە هەمی ئەومێ زۆرترین کۆمپانیا بێنەوە گۆڕەپانەکە زۆرترین کۆمپانیاکان ڕسوماتیان لێ وەرگرنەوە تازەی کەنەوە سەر لە نوێ دروستن لە جیاتی و تۆ 300 کۆمپانیا 400 کۆمپانیا مەسەلەن لە سلێمانی تەسیسە بێتوانم بڵێم هەزاران کۆمپانیا خۆیان update ەکەنەوە دروستە بن و ئێمە جارێکی تر بەڕاستەوخۆ داهات ناگەڕێنێتەوە داهات و هەلی کار و فرسەتیشە پێویستە حکومەت بەمەیا بچێتەوە دەرکردنی باج بە خێرایی ناڵم بارگرانیە ترسی لەوە دروست کە خەڵک ئێستا بێ بەلای کۆمپانیاکەشە ترسی لەوە دروست کە ئامار من ئاماری ساڵی پارە پێڵم پار نزیکەی 350 کۆمپانیا کە دامەزراوە بۆ ئێستا ئۆنلاینە زۆر ئاسانە دامەزراندنە جگە لە ناوەکە نەبێت تاخیرە بێ لەوەی تریانە لە ئیجراتەکە کە ناوەکەی هاتەوە کێشەکەش ئەی پەیوەستە بە سیستمەکە پێم وایە لە ئەنجومەنی وەزیران ئێستا سیستمەکە ڕێکەخەنەوە ئاسانە بێ لە دامەزرانیش بۆی ئاسانی ئەم کۆمپانیا 115 کۆمپانیا پاکتاو کراوە لە سنووری پارێزگای سلێمانی دەتوانم بڵێم لە هەورە زیاترە ئەم پاکتاوکردنە کۆتایی بەم کۆمپانیا هێناوە کە داهاتێکی خەرج کردو بۆ دامەزراندن. لانی کەم تەداولی کۆمپانیا بکرێ لانی کەم کەسێ نایە کەسێک تر هەڵیگرێتەوە ئەمە زۆر ئاسایە لە هەموو دنیا هەلی کاری بۆ چەند کەسێک هەلی کاری بۆ چەند کەسێ تۆ زانی لە لە کۆمپانیا ژمێریار پارێزەر ئەندازیار خەڵکانی پسپۆر خەڵکانی بوارە کارگێڕەکان خەڵکان سەوای لێ هاتووە خەڵکی هەوڵەیە لە کەرتی تایبەت ڕاستە تۆ پێویستە چاودێری بەسەر کەرتی تایبەتەوەکەی بەڵام ئەمە من ئەوەندای ئەوەی کە ئاگدارم ئەبێتە هۆکاری ئەوەی کە سێکتەرەکان سێکتەرە ستراتیژەکان کاریگەری نیە لەسەر سێکتەرە ستراتیژەکان بڕ دە ملیارنی لێوەرگە ملیارێکی لێوەرگە و تازە بەهۆی لێخۆشبوون لە ساڵێکەوە توانیوێتی لەسەر پێی خۆی بۆستێ بەڵام کەسێک کە تازە خەریکە مۆڵەتی وەرگە دوو گەنج هاتوو کۆمپانیایکی IT کۆمپانیایکی بازرگانیشتی بۆ هێنانی مەوادێ لە دوکانەکەی خۆیانە بۆی کە بازرگانی بکە چکۆمان لەبیر نەچێ بۆ کۆمپانیا دامەزێ کۆمپانیا هەلێکە بۆ ئەم کەسە کە خۆی بتوانێت ڕاستەوخۆ کارکە لەگەڵ دەرەوەیە لەگەڵ دەرەوەیە بێت و بڕوە. تۆ ڕەنگە دوکانێکی مۆبایل بێ گەنج ڕسیدی خۆی هەبێت لە حساباتی خۆیەوە بەنای کۆمپانیەکە چونکە ئەمڕۆ بۆ ئەگە بڕوا لە هەر کۆمپانیاکی زەبەلا یا لەگەڵ دەرەوە ئیشکە ئەڵە کامەیە کۆمپانیاکەت ئەوەی لەگەڵ کۆمپانیا کارکە ئێستا بۆ نمونە زۆربەی پاکردنەوەی شوێنە گشتیەکان پێویستی بە کۆمپانیا جارێ دوو گەنج کۆمپانیا دانێن بۆ پاکردنەوەی شوێنێ دە کەس دابن ئەمە گەر کۆمپانیایەکی زۆر زەبەلاح نەبێ و ڕەسمالێکی زۆر گەورەشی نەبێ بەڵام ئەوێ کار بکات. بەڵێ تۆ بێ ئەبێ داتای هەموو شوێنەکان وەرگری بە داتا و ئامار کارەکرێ تۆ داتا و من داتا و ئاماری ئەوەی کە لە فەرمانگەی خۆمە لە بەردەستمە ئاگداری ئەوەتەکەم پێت ئەڵێم 1400 کۆمپانیا لە کۆی 8000 کۆمپانیا مڕاجعی کردووە کەواتە ئەوەی تری هەر مڕاجعی نەکردو جا هەبێ نەبێ تۆ پێویستە ئالیەتێک. کەواتە ئێمە هەمیشە باس لەوەکەین کەرتی تایبەت هاوکار بێت لە پاڵ کەرتی گشتی بۆ ئەوەی کە بتوانین داهاتێک بۆ ناوخۆی وڵاتەکەمان بگەڕێنینەوە. ئا بەم شێوەیە کەرتی تایبەت هاوکار دەبێت؟ بێگومان نەخێر ئێستا حاڵەتەکەی دەرکەوتووە ڕاستە لەوانەیە ئەمساڵ بتوانین داهاتێ زیا بکەین داهاتی کۆکەینەوە بەڵام کێشەکە بەڵام لە بەرامبەرا چی زیانێک لە بەرامبەرا ئایا ساڵانێکی تر ئەتوانین ئەمە بێ وای لێ دێ کەس نییە بەلای کارە بازرگانەکان و دوو کارەکان بدرێ بە کۆمپانیا گەورەکان ئەو کاتە ئەمانە لە کۆمپانیا گەورەکان کارەکەن هەلی کاری بچووک نامێنێتەوە ئەوە زۆر باشە کاک سۆران با باسێک لە شەریکاتی ئەجنەبی بکەین شەریکاتە ئەجنەبیەکانیش ئەم کێشانەیان هەیە یاخود بە پێچەوانەوە گەر تۆ بەم شێوەیە کار لەسەر شەریکاتی ناوخۆ بکەیت و ئەبەم شێوەی کە جەنابت باسێکی شەریکاتە ناوخۆکانمان پاکتاوی خۆیان ڕابگەیەنن ئەمە بە سوود دەشکێتەوە بۆ شەریکاتە ئەجنەبیەکان وەزعی ئەوان چۆنە لە هەرێمی کوردستان؟ شەریکاتی ئەجنەبی بکەن من هیوادارم کە ئەم مەبەستەم بابەتەکەم بابەتی یاساییە دووش لە هەمی ئەوەی کە دڵسۆزی بۆی کە ئەم حاڵەتە کە هەرێم بەرەو قەیران نەبا یا قەیرانەکان خوێندنەوەیەکی تەندروستی بۆ هەبێ لە کۆی 500 کۆمپانیای بیانی لە سلێمانی ئەتوانم بڵێم 50 کۆمپانیا مڕاجعی نەکردوین ساڵی پار نە لە دهۆک نە لە هەولێر کۆمپانیا لە سلێمانی کۆمپانیای بیانی لقی نەکردوێتەوە هەموو هەرێمی کوردستان پێم وایە گە هەڵە نەبم کەمتر لە 20 کۆمپانیای بیانی کە زیاتر لە 3000 کۆمپانیای بیانی هەیە لە ماوەی ئەم چەند ساڵێ ساڵی پار لە 20 کەمتر هاتووە پێویستە حکومت بەهۆی هۆکارەکان بگەڕێ کاریگەری بازرگانی جوڵەی بازرگانی جوڵەی بازرگانی شەرت نییە بۆ ڕێک بخرێت تۆ بڵێ جوڵە هەیە بە بازیاکەم جوڵە بازرگانی خۆی لە قەیرانە پێویستە حکومت ئاسانکاری بکە بۆی زۆرترین خەڵک بێت لانی کەم مەگەر باجی گەوری لێ ناگە ڕسوماتێکی زۆری تەداول ئەبێ ئاڵوگۆڕ ئەبێ لە لە کاری بازرگانیە کێشەکە لەوەیە تۆ ئەم باجانە ئەخەیتە سەر هەمووی شەلەل دروستە بێ بەرە بەرە شەلەلەکەی دروستە بۆ ئاسەوارەکەی ئێستا دەرناکەوێ ڕاستە داهات لەوانەیە زیاکە بەڵام ئاسەوارەکەی چەند مانگێ ساڵێکی تر لەوانەیە دەرکەوێ بۆیە پێویستە حکومت بە بڕگە بە بڕگەی باجە هۆکاری بڕگە بە بڕگەی باجە. بچێتەوە و بە وردی باج و هۆکاری هەر بڕگەیەکە دەرکێت باج ناکرێت تۆ ڕێنمایە بەرزکەیتەوە ئیجرائە بەرزکەیتەوە بۆ وەزارەت وەزارەت بەرزی کاتەوە بۆ ئەنجومەنی وەزیران ئەنجومەنی وەزیران بیکا بە سیستم بەیانی دوور نییە زۆر کەس وەکو پێشتر ئاماژەم پێیاڵێن یاسا نییە دوور نییە دوور نییە لە ئەنجومەنی وەزیرانیشەوە بەرزەکرێتەوە بە پرۆژەیە بۆ پەرلەمان پەرلەمان ئەڵێن باشە منەوە ڕئی خۆمەوەی کە ئەو باجانی کە کراوە باجێکی ناتەندروستە باجێکی نا بە پەلەی پێوە دیارە پێویستە بەدواداچوون بۆ بڕگە بە بڕگەی باجەکان بکرێت ئەوەندەی کە پەیوەندی بە کاری کۆمپانیا و بازرگانەکانەوە هەیە کاری بازرگانی من لەوەیانە زیاتر تەرکیزەکەمە سەر ئەوە با بڵێین مەبەست بۆی ئاماژە بۆ بڕگانە بکەم کە چی لێکەوتۆ بەرەو خراپتر ڕۆڵە ناکرێ باج بە خەمڵاندێکی تەخمینی بکرێت ناکرێ باج بە میزاج دابنێ تۆ کە زانیاری وردە لە بەردەستانیان ناکرێ چونکە ئەمە چەندێک تۆ خەڵکانێک هێنی باجی بە نا تەندروست لێ وەرەگری خەڵکانێکشێ بە نا تەندروست لە دەست تۆ ڕاکەن باشە تا چەند گرنگە پرس و ڕا بە کەسانی پسپۆڕ و تایبەتمەند بکرێت لەم بوارەدا کاتێک کە تۆ کار لەسەر ئەمە ئەکەیت ئێمە لە بەرنامەی پێشوودا یەکێک لە میوانەکانم باسی لەوە کرد کە کەسانی ئابووری و کەسانی یاسایی لە دانیشتنەکاندا پرس و ڕایان پێ کراوە بۆ ئەوەی کاتێک کە باج ڕێک خراوەتەوە یعنی ئەمە تا چەند گرنگە یعنی زۆر گرنگە دوو حاڵەت هەیە یەکیان چەندێ توێژینەوە لەلایەنی کەسانی پسپۆڕ، کەسانی شارەزا، کەسانی ئەکادیمی لە بابەتە، دوو ئەوەندە پێویستت بە وەرگرتنی ئامار و زانیاری ساڵانی پێشوو هەیە، کەم، زۆر، چۆن دامەزراوە، کاری بازرگانی چەندێ بووە، حەرەکە چەندێ بووە، ئەمڕۆ ئەمە ئامار نییە ئێستا من پێت ئەڵێم لە هەرێمی کوردستان 20 کۆمپانیا دانەمەزراوە لق. ئێ باشە بۆ کار لەسەر ئەم ئامارانە نەکرێت؟ لەسەر ئەساسی ئەم ئامارانە بۆ ئیش نەکرێت؟ بابەتەکەی ئێمە بۆ ڕوونکردنەوەی ئەو وازحەیە بۆ هەمی ئەوەیە کە ئێستا کێشەکە لەوەیە کە تۆ ئەبێ بە تەندروست باج وەرگری بۆی بتوانی زۆر زۆر بوار هەیە لەوانەیە باجی لێ وەرنەگیرێ. زۆر سێکتەر هەیە لەوانەیە باجی لێ وەرنەگیرێ بەدواداچوون بۆ سێکتەرەکان بەڵام چەنێ بە وردی بڕۆیتە ناو باج باج بە دامەزراوەیە بە تەنیا ناکرێ خودی باج بێ ڕێنمایی بەرزکاتەوە یان بڵێ وەزارەتی دارایی پێویستە واقیعەکەی کە لە هەرێمی کوردستانە ڕوویاوە کاریگەریەکانی دەرەوە کاریگەریەکانی بەغا تۆ لە بەغدا باجێ وەرەگیرێ و لێرە باجێ بە شێوەیەکی تر وەرەگیرێ پرسی یاسایی ئەکرێ ئێستا من وەکو نمونانەی باسم کرد بڕۆیتە دادگامانە هیچ یاسایی نییە کە تۆ وەرەگرتووە و پێویستە هیوادارم بەدواداچوون بۆ ئەمانە بکرێتەوە زۆر جار هەمیشە واڵێن کۆمپانیایەکی زۆر هەیە بۆ باجدان کۆمپانیایەکی زۆر هەیە کە نامبرات دڵنیام لە سا نەوەتی کاری نییە نایەت بە دوای کار چونکە کاری هەبێ. باشە کاک سۆران ئەم متمانەیە بۆ خاوەن سەرمایە چۆن بگەڕێنین ئێمە هەمیشە باسمان لەوە کردووە سەرمایەدارەکان با یعنی وایان لێ بکرێت و کە سەرمایەکانیان بێنە ناو هەرێمی کوردستانەوە و کاری پێ بکەن پێویستە داتا زیاد ئەم متمانانە چۆن؟ بەڵێ بە داتا تۆ داتای هەموو کۆمپانیاکانە لەبەر دەستا بێ هەموو کارێ هەموو سێکتەرێ داتای بیتێ کۆدی بیتێ بزانی ئەم کۆمپانیا لە کوێ کاری کە هەموو سێکتەرێ پێویستە کۆدی من ئەوەی ئەمەی زەراعە بە وەکو نمونە کشتوکاڵە بۆ هێنمە هێنانی ئاژەڵی زیندوو چونکە بەدواداچوون بۆ مەزروع سێکتەر کردووە کۆمپانیایەکی نەوت بواری نەوتی خزمەتگوزاری نەوت یان کۆمپانیای بواری دەرمان کە دایمەزران و مۆڵەتی وەرنەگرتووە کۆدێ لە وەزارەتی تەندروستی بەکیدا ئەم کۆمپانیا کاری نەکردووە هیچ گرێبەستێکی نیە هیچ شتێکی نێناوە مۆڵەتی کارکردنی پێنیاوە کەواتە تۆ ئامارێکت لە بەردەستە باج کە ئەم کۆمپانیا کاری نەکردووە تەنها ڕسوماتی لێ وەرگی باجی لێ وەرناگری کۆمپانیای مەسەن کشتوکاڵی بواری کشتوکاڵی مۆڵەتەکەی وەرنەگرتووە ئەگەر وەریشی گرتبێ پێت ئەڵێ لەوە و لەوە ئەو بارانەی هێناوە بەم کۆدانە ئەتوانی ڕێکخستنکەی ئەو کاتە باج ناکرێت لەسەر ئەم کۆمپانیا کە بواری کشتوکاڵیە تۆ باجێکی مەقتوع دانی ئەشێ کۆمپانیا هەیە ئیشی زۆرتر کرد بێ کشتوکاڵیە تۆ باجێکی مەقتوع لە دەرنا لەسەر دانا بێ حکومەت زەرەرمەندە لەوە ئەشێ کۆمپانیایەکیش هیچ کاری نەکردبێ ئەی سەلمێ کاری نەکردبێ تۆ باجێکی ناحەقی لەسەری دانا شەرکاتی ئەجنەبیش بە هەمان شێوە بە هەمان شێوە تۆ بێ دەرەچە بکەوە بۆی کە باسی وەبەرهێنانەکەی من خۆم ڕێی خۆم ئەمشەوە تۆ وەبەرهێنان بۆ بەرهێنان بۆ شێوەیە کە ئیستسما ئەوەیان کردو با بڵێن لێ خۆشبوونی گەورە کردو ئەمە کارەساتی بۆ حکوومەتی هەرێم و دروست کردو تر بە خوێندنەوەیکی ئاوە بە شێوەیە ناتەندروست کاری لەسەر کراوە چونکە زۆر سێکتەر و زۆر پرۆژە پێویستی بە لێخۆشبوون نەبووە زۆر سێکتەرمان هەیە لە وەبەرهێنانە هەر لەگەڵ دەست بەکاربوونی خۆی سوودمەند بۆ کەسەکە زۆر سێکتەر هەیە نەک بە 10 ساڵ بە 15 ساڵیش کەسەکە لەوانەیە نەتوانێت بێتەوە سەر پێی خۆی ئەو دامەزراوە وەبەرهێنانی کە دروست کراوە مەسەلەن لە بواری زەراعیە یا لە بواری پیشەسازیە لەوانەیە نەتوانێت خۆی دروست کات چونکە کاریگەریە بەڵام زۆر سێکتەریش هەیە لەوانەیە هەر لە 2 ساڵ و 3 ساڵی سەرەتای پڕۆژەکە توانی بێتی سوودێکی گەورە و خەیاڵی بکە پێویستی هەر بەو لێخۆشبوونە بۆ چەند ساڵی ئەخیر هەر نییە بەس مەبەستەکەم چییە پێویستە بە دواداچوونی ورد ئەمە بە چیەکرێ هەر بوارێکی کارکردن کۆدی پێ بدرێ هەر کەسێک کە کارەکە کۆدی هەبێ چۆن ئێستا بازرگانێ ناتوانێ بارێ لە دەرەوەی هەرێم با بڵێین ئیجازەی مۆڵەتی هاوردە و هەناردەی نەبێ ناتوانێ کاری بازرگانی لە دەرەوە بکات چونکە پێویستە ڕەسیدی هەبێ لە ڕەسیدی دابەزێ کەواتە ئەمە ئەو حاڵەتەیە ئیختیساسەکانی تریش کۆمپانیاکە کاریشی نەکردو بەڕاستی ئەوە کە کۆمپانیا کار ناکا ناکرێت تۆ یەکسەر یا زەریبەی بخەیتە سەر یا بڵێ وەرە پاکتاویکە ئەمە لە سیستمی سەرماداریە بڕم بەدوادا چونکە لە وڵاتانە لە وڵاتانی سەرمادارە من بەدوادا چونم کردو زۆر کۆمپانیا کە کاری نەکردو کۆتاییان پێ نێنەوە چکەڵک ئەڵێ تۆ مخالفی تۆ لەسەر تە ڕسوماتە نێوە پێویستە ئەو ڕسوماتانە بێنی کە دێت ڕسوماتەکانی چاکاتەوە. سەرەنە دروستە بێتەوە بەڵام تۆ بڵی ویا پاکتاوی کە بیمرێنە کۆتایی نیە بە کۆمپانیای تر دامەزرێنێ. پێتان وایە ئەمانە دەبنە چارەسەر؟ من بە چارەسەری زانم توانی بە دیراسەیەکی ورد زۆر کۆمپانیا بینیتەوە فرسەتی هەلی کاری بیتێ ڕسوماتی باشی لێ وەرگری بێنیتەوە ناو نەک تۆ نەک ڕسومات زەریبەیەکی قورسی لەسەر دانی کە نەتوانێت بۆ یاچێ پەنا بە بۆ دامەزراندنی کۆمپانیا ئەگەر ئەوەش ڕێگە بگری بڵێ ڕێگەت پێ نایەم کۆمپانیا دابمەزرێنی کەسێکی تر کۆمپانیا کەواتە ئەو کەسەت هەم بەستەوە هەم کاریش پێ ناکە هەم هیچ ئیجرائێکی یاسایی لەگەڵا ناکرێت تۆ گەر تەس داواشی لێ بکەی بڵێ ئیلتیزامەکان جێ بکە ئەڵێ پاکتاوم کردووە بەڵێ. کۆتا قسەی جەنابتان سپاس دەکەین. هیوادارم سێکتەرەکان جیاکرێتەوە باج لەسەر کۆمپانیا وەربگیرێ کە کاری کردووە ئەگەر کاریشی نەکرۆ باج باج گەر باجی مەقتوع دانەوە ناوی بنێ ڕسومات مەڵە پێویستی بە خەمڵاندن نییە دووش پێویستە یاساکان بگۆڕێن ئێستا تۆ ناکرێت لە بەغداد هەمان یاسا جێبەجێ کرێ یاسای کۆمپانیاکان و یاسای باجی دەرامەت باج با بڵێین لە کوردستانیشدا هەمان یاسا بە شێوەیەکی تر ڕێنمایی بۆ دەرکەی ئەمانە ڕێنمایی نین زۆری ڕێنمایی نییە و من بە قەناعەتەوە ئەڵێم ئەمانە پێچەوانەی یاسایە. دەستەکانت خۆش بێت سۆران ئەحمەد ئیسماعیل بەڕێوبەری تۆمارکردنی کۆمپانیاکانی سلێمانی سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەری بەرنامەکەم بوون تا بەرنامەی داهاتوو بە تەوەرێکی نوێ بە ئێوەی ئازیز دەگەمەوە شاد و بەختەوەر بن.